هەڵبژاردنێکی یەکێتی دەڵێ پارتی لە ژێرەوە لینکی لەگەڵ ژمارەیەک لە بەرپرسەکانی یەکێتی دروست کردووە و ڕێگان نادات یەکێتی بیانگۆڕێت. خۆپیشاندانی زانکۆ و پەیمانگاکان بۆ دەرماڵە و کەمکردنەوەی پارەی خوێندنی پارالێڵ لە سێمانی دەستی پێکردەوە. لە سێمانی مێرد منداڵی گیانی لەدەستدا و کەسوکارەکەی پۆلیس بە کوشتنی تۆمەت بار دەکەن. سڵاوتان لێبێ. هاڤەدارم و لە دیبلۆماتیکەوە هەواڵەکانتان پێشکەش دەکەم. سەرکردێکی یەکێتی دەڵێ پارتی لە ژێرەوە لینکی لەگەڵ ژمارەیەک لە بەرپرسەکانی یەکێتی دروست کردووە و ڕێگان نادات یەکێتی بیانگۆڕێت. شێرکۆمی مەیس ئەندامی سەرکردایەتی یەکێتی دەڵێ پارتی لە ژێرەوە لینکی دروست کردووە لەگەڵ ژمارەیەک لە بەرپرسانی یەکێتی لە حکومەت و دەیەوێت بیان پارێزێت و ڕازی نەبێت یەکێتی بیانگۆڕێت. ئەو سەرکردەی یەکێتی دەژێت یەکێتی ئەوە قبوڵ ناکات، پشکی خۆیەتی و خۆی ئازادە بیگۆڕێ. وتیشی یەکێتی ئەوەی قبوڵ کردووە کە بەدیلی تر نیە بۆ حکومڕانی جگەلە پارتی، بەڵام وا دیارە پارتی وا بیر ناکاتەوە و بیر لە بەدیل و سەربڕینی یەکێتی دەکاتەوە. ئەم قسانەی ئەو بەرپرسە یەکێتی لە کاتێکدایە یەکێتی دەیەوێت ژمارەیەک بەرپرسی بگۆڕێ، بەتایبەت ئەو کەسانەی کە گومانی ئەوەیان لەسەرا لە لاور شێخ جەنگیەوە نزیکن یاخود لە یەکێتیدا نەماون، بەڵام هێشتا پۆستەکەیان بەدەستەوەیە وەک ئەشی ئەمین. لە سلێمانی مێرد منداڵە گیانی لەدەستدا و کەسوکارەکەی پۆلیس بە کوشتنی تۆمەت بار دەکەن و پۆلیسیش دەڵێت چاوەڕێی لێکۆڵینەوە و ئەنجامی پشکنینەکان دەکەن. لە شاری سلێمانی شەوی ڕابردوو پۆلیس مێرد منداڵێک کە تەمەنی 17 ساڵە لەگەڵ هاوڕێیەکی بە تۆمەتی تەقەکردن لە کەسێک دەستگیر دەکەن. دواتر مێرد منداڵەکە لە زیندان گیان لەدەست دەدات. کەسوکارەکەی دەڵێن کوڕەکەیان لەلایەن پۆلیسەوە کوژراوە و لە کاتی دەستگیرکردنی بە چەند پۆلیسێک لێیاندا و شوێنی کلکە دەمانچە بەلەشێوەتی دەژێت. پۆلیس ئامادەنیە ڤیدیۆی کامێراکان ئاشکرا بکات و دەڵێت کامێراکان کاریان نەکردووە لەو کاتەدا. لەبەرامبەردا سەرکەوت ئەحمەد دووتەبێژی پۆلیسی سلێمانی دەژڵێت لێکۆڵینەوەکان بەردەوامن و هێشتا راپۆرتی پزیشکی دادی نەگەیشتۆتە دەستیان و چاوەڕێن و لێکۆڵینەوەی پێویست دەکەن. خۆپیشاندانی زانکۆ و پەیمانگاکان بۆ دەرماڵە و کەمکردنەوەی پارەی خوێندنی پارالێڵ لە سلێمانی دەستی پێکردەوە. سەلەبەیانی ئەمڕۆ لە شاری سلێمانی جارێکی تر خۆپیشاندانی خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان دەستی پێکردەوە و ناوەندەکانی خوێندنیان بەجێهێشت و لەبەردەم پارێزگای سلێمانی ڕێگای سەرەکی سلێمانی ڕاپەڕینیان داخست. دوای چەند کاتژمێرێک لە داخستنی ڕێگاکە پۆلیس بە گازی فرمێسکڕێش هەوڵیدا بڵاوە بە خۆپیشاندانەکان بکات، ئەوەش گرژی و ئاڵۆزی دروست کرد. دەستپێکردنەوەی خۆپیشاندانەکان لە کاتێکدایە کە شەوی ڕابردوو باڤڵ تالیبانی بە پەیامێک پشتیوانی بۆ داواکاریەکانی خوێندکاران دەربڕی و بەڵینیشی پێدان ئەم ساڵیش وەک ساڵی ڕابردوو لە پشتیان دەبێت بۆ هەر کێشە و گرفتێک کە ڕووبەڕوویان دەبێتەوە. هەواڵەکان پێشکەش دەکەن. هەر شاد باشن.